ڕەوشی ئەمنی کەرکوک زۆر باشە، هاتوچۆی هاوڵاتیان و سەردانیکردنیان بۆ کڕینی شتومەکی ڕۆژانە بەردەوامە و بە تایبەتی لە دوێنێ و پێرەوە، لە دوێنەوە زیاتر، ڕۆژانی پێشووترش، بەڵام دوێنێ دڵەڕاوکێ و مەترسی لە ناو هاوڵاتیانە بە تەواوەتی نەماوە. ڕێوشوێنی ئەمنی زۆر توند گیراوەتە بەر، بە تایبەتی لە ناوچە کوردیەکانە. هێزی هاوبەشمان هەیە، ئەو هێزانە بە شەو بە ڕۆژ دەسوڕێنەوە، هەر شتێکی نەخوازراو، هێزێکی نامۆ، شتێکی نامۆ ببینرێ، دەستبەجێ ئیجرائاتی لەگەڵ ئاکرێ و ڕووبەڕووشێ ببنەوە. وتمان مەلەفی ئەمنی تەسلیم بە پۆلیسی کەرکوک کراوە، ئەوە بە فەرمانی جەنابی وەزیری ناوخۆ و بە فەرمانی و بە بڕیاری جەنابی سەرۆکی وەزیرانی عێراق. ئێستا هێزەکانمان هاوبەشن لە هەموو شوێنێک، بەدوای خەلکی نامۆ ئەگەڕێن، خەلکێک بێوێ بشێوی دروست بکا، ئاژاوە دروست کات ناو شاری کەرکوکا، لێی قبوڵ ناکرێ. خەلکێک بە چەکەوە بێت بسوڕێتەوە بۆی لە دەرفەتێکا دوو تەقە بە ئاسمانە بکا لە شوێنێکا بۆ ئەوەی دڵەڕاوکێ لە ناو هاوڵاتیانە دروست بکا، ئەوە لێی قبوڵ ناکرێ. بۆیە بڕیار دراوە هێزەکان بە هەماهەنگی بە پێکەوە هەم لە دانانی کۆنترۆڵە لەناو گەڕەکەکە، لەناو ڕێگا سەرەکیەکانی کەرکوک، یا هەم بە شێوازی گەڕۆک لە کۆڵان و کوچە و بازارگەکانی ناو شاری کەرکوکە بە یەکەوە ئەسوڕێنەوە. بینین ئەوە مەفرەزەکان من ناو شاری کەرکوکە هەن و بە هاوبەشیش هەن، بە هاوبەشی هەموو ئەرک و فەرمانەکان جێبەجێ ئەکەن و لەو چەند ڕۆژی ڕابردووش بەڕێز عەمید خەتاب عومەر فەرماندەی پۆلیسی کەرکوک بە شخصی خۆی لەگەڵ ئەو ئەفسەرانەی کە لەگەڵی بوون بەناو شار و گەڕەکەکانە بە شەو تا درنگانێکی تا بەرە بەیانیش سوڕایەوە ئەمانە و بەرنامەی تریش بۆ ئەوەی ڕێگری بکرێت لە هەر کارێکی دزێو بە مەبەستی تێکدانی ڕەوشی ئەمنی ناو شاری کەرکوک ئەگیرێتە بەر.